دەگەڕێمەوە. ڕاوەستە پێت دەڵێم. فێنک خان، ئیجازەکی زەمەنیم دەوێ. یەک سەعاتم پێ دەچی دەگەڕێمەوە. بەس تخوا کاک کاردەی برات نەزانیتن. باشە بەڵام ئاگادار بە دەوام وا ناکرێت باش؟ زۆر سوپاست دەکەم. دەستەکانت خۆش بێ. شایەنی نیە. چ بوو وەرە بزانم تێم بگەینە. ئەمن تەواو ئیتر بێزار بووم واز لە من بینە. وەرە بزانم وەرە چ بۆوە. باشە باش وەرە پێم بڵێ ئەتوو بەتەمای چی؟ وازم لێ بینە دەمهەوێ بڕۆم ئەو ماڵەی جێهێڵم لۆ خۆت و لۆ داکە شێتت. بە داکم نەڵێی شێت. شێتە. ئەدی کا داکم؟ لەو ژوورەیە دەرگام لەسەر داخستیە. دەرگا لەسەر داخستیە؟ ئیستا. هەرەوەت ماوە ئەو جارەی لێم دەی ها؟ وە دەزانی من لەو ماڵەی دەمینم؟ باوکە باوکە فەرمان خەریکە لێم دەدا لە کێی؟ کچم حەدی نەبی لێت بدا ئەوە بەخۆم هاتم ها ئەوە گەشمە کن مارتان. باشە باوکە جان. دایە گیان دایە بەقوربانت بم دایە. نا لیمۆ چی لێ کردم؟ لیمۆ! نا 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 بە قوربان با توڕە نەبی دوای دێتەوە توڕابیتن ئەمز بە باشە بم بە گوندی باشە کن فاتمی باشە باشە دایە گیان دەتبەم دایە. نا یان بم بە کن ستی حەیران بێژی. باوکە. کچم کچم لۆ دەگریەوە؟ باوکە فەرمان دەویست لێم بدا. فەرمان بۆ ئەو پیاوەی دەست لە تو بەرز بکاتەوە. فەرمان! کورە فەرمان! فەرمان! ئەو مام ڕەحمانە. کورە فەرمان! سایەقی گوندەکەمان. بم بە بم بە ئەمنیش دێم. دایە ئەتوو لێت کوانە ئێستا من دەگەڕێمەوە. نا نا ئەمنیش دێم ئەمنیش دێم ئەمنیش دێم ئەمنیش دێم. باشە دایە. ئەمنیش دێم ئەمنیش دێم. کچم چەند جار پێم گوت مێردی پێ مەکە ئەو پیاوە ئەوە نییە کە ئەمە دەمانەوێ. کورە فەرمان! فەرمان! کورە فەرمان! با فارس بەخێر بێ. کورە بەخێر نێم بەم لیشکەم. دە وەرە فەرموو با دانیشین. کورە وەختی دانیشتنەیە؟ مام ڕەحمان بەخێر بێ. ئەوە مام ڕەحمانی سایەقی گوندەکەمان نییە؟ بەخێر نێم ئەمن. حازرن حازر مام ڕەحمان. فەرمان، ئەتوو بێ ئەو پیاوەی دەست لە کچیم بەرز بکەیەوە لێی بدەی. مام فارس، شتەک کە نازانی بە چاوی خۆت نەدیتە فەرموو ببینە. فەرموو تەمەشاکە بە چاوی خۆت ببینە. بزانە کچەکەت چی کردیە. ئێ دیارە خراپ بووە لە گەلی لۆ ئێژۆی لێ کردیە. خراپ بوون بەو شێوەیە مام فارس؟ خەتای نگۆیە خەتای کچی من نیە. بەڕاستی خەسارم کرد کچەکەم خەسار کرد لەنگۆ. دایە. مام ڕەحمان لۆ ئەتوڕێ؟ دایە ئەتوو وەرە. مام ڕەحمان ئێستا دێن حازرین باشە؟ کچێ دە بڕۆ توش. وەرە دایە وەرە. وەرە با. شێت و شوور. کچم درت توند نەبی بڕۆ جانتاکەت بینە. باشە بەجێم نەبێ. دایە جان ئەتوو لێر کوانە ئێستا من دەگەڕێمەوە باشە؟ مام ڕەحمان لۆ ئەتوڕێ؟ ئێستا دەگەڕێمەوە باشە؟ نەڕۆی ها بەتەنێ نەڕۆی. ناڕۆم دایە کو بەجێت دێڵم باشە؟ بەجێت نایەڵم دایە گیان. باشە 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 وی وی. وەرە کچم وەرە. پێویست بە گریان ناکە مەگریێ لە پشتم. باوکە زۆر بێزار بووم. نا هەقت نییە تۆڵەی تویان لێ دەکەمەوە بەس سەبرەکی بگرە. مامە بەقوربانی چاوت بم دە با بە تەفاهوم شتەکان حەل بکەین ئاخر کو وا دەبیتن. گوێ بگرە زۆر سەبرم لەسەرت گرت هیچکە تەعەمولم نما لەگەڵت. مامە داکمە داکم داکم فڕێ بدەم؟ کێ گوتیتی فڕێی بدەی؟ بینەرە خانەی بەساڵاچووان. خانەی بەساڵاچووانی چ؟ ئەنگۆ دینتان هەیە؟ تۆ دەڕۆی ئیشێ ئەو قوڕبەسەرەکە لۆ من دەمینێتەوە. مامە داکمە لە پاش ئەو هەموو ساڵە بەخێو کردنە ئەو هەموو ڕەنجەی لەسەر من کێشایە کوو بتوانم بینێرمە خانەی بەساڵاچووان؟ فەرمان، ئەتۆ درۆت لەگەڵ من کرد، تۆ بەمنت گوت ماڵی سەربەخۆت بۆ دادەنێم، بەڵام بەس یەک مانگ بوو، دواتر داکت هاتە سەرمان. ئیمانت هەبی برایەکەم و خێزانەکەی بە ڕووداوی هاتوچۆی مردن، داکم بەتەنێ ماوە، دڵتان هەیە؟ کوو دڵتان دی داکم بەتەنێ بنێرمە خانەی بەساڵاچووان؟ مامە لە هەردووکمان بەتەمەنتری، ویژدانت هەبی ویژدان، دەکرێ شتی وەهانە؟ ئەو مشکلەیە لێرە حەل نابی ئەو مشکلەیە لە مەحکەمە یەکلا دەبتەوە تێگەشتی؟ مامە مەحکەمەی چ؟ مەحکەمەی چ؟ و باسی چ دەکەن ئەنگۆ؟ من تەحەمولی ئەو ژیانەم نەماوە تەڵاقم دەوێ تەواو. ئەوە مشکلەی ئێمە نیە. من سۆرانی پارێزەرم تێگەیاندوە ئەو شەڕی ئێمە دەستە مەحکەمەی تێگەشتی؟ مامە ناوی خوای بینە لۆ لێ دەگەرێ بگاتەوە حەدێ ئاخر. فەرمان من تەحەمولی ئەو ژیانەم نەماوە تەڵاق تەواو واز لە من بینە. چاوەڕوانی تەبلیغی بکە کچم با بڕۆین. مامە مامە تکا لێ دەکەم مامە مامە.